بۆچی نەشتەرگەری غودەی دەرەقی زۆر هەستیارە؟ لەبەر ئەوەی کە لەسەر دەنگەژێکانی ئینسانە. خوای گەورە هەردوو دەماری سەوتی ڕێک لە پشت و لە تەنیشت غودەکانەوە هێناوە ئەچێتەوە سەرەوە و من و تۆ قسە بەو دەنگەژێیانە ئەکەین. وە غودەی کالیسیۆمیش هاوکات لە تەنیشتەوەیەتی کە بەڵانسی کالیسیۆمی لاشەی ڕاگرتووە و دیسانەوە ئەوەی کە tone ی دەنگی ڕاگرتووە دەمارێکە کە لە سەرەوە دێت و خۆی غوددەش هەمووی لەسەر بۆری هەناسە و سندوقی سەوتە، لا الە الا اللە. بۆیە زۆرجار نەخۆشەکە ئەترسێ ئەڵێ کاک تۆ پێیان وتوم دەنگت نامێنێ یاخود قوڕگێ کونەکرێ بەتایبەتی ئەگەر غوددەکەی دووبارە بێ ئێمە پێی ئەڵێین ئینشەڵا مەترسە بە پشتیوانی پەروەردگار هەر کاتێک دکتۆرە پسپۆڕەکە ئەونە شارەزایی هەبوو کە دەمارەکەی دەرخست و غوددەی کالیسیۆمی جیا کردەوە و بە پشتیوانی پەروەردگار زەرەری پێ نەگەیشت، ئەو کاتە نەشتەرگەری غوددە هیچ کێشەیەک بۆ نەخۆش دروست ناکات. لەبەرئەوە بێ نەخۆش ئەمە بزانێت کە بەڵێ نەخۆشیەکە هەستیارە و شوێنەکەشی هەستیارە، بەڵام جێی ترس نییە، بەتایبەتی بۆ کەسانێک کە پسپۆڕ بن و هەر ئەوە ئیشیان بێت. بۆیە تکام وایە کە نەشتەرگەری غوددە جۆرێک لە ئاڵۆزی و جۆرێک لە تەنگژی دەروونی بۆ نەخۆشەکە دروست نەکات، زۆر سادە و ساکارە. بە نەخۆشەکە ئەڵێین بخەوە ان شاء اللە یەک سەعات خەبەرت ئەبێتەوە هەموو شتێ تەواو بووە. نەخۆشەکە دوایی هەست دەکات ئەڵێ وەڵا دکتۆر گیان الحمدللە نە ئازارم هەبوو نە بێتاقەتیم هەبوو نە دەنگم گۆڕا نە کێشەم بۆ دروست بوو ترسابووم کەچی وا دەرنەچوو. ئەمەش فەزڵی پەروەردگارە بەسەرمانەوە لەبەرئەوە بەس ئیشێکی بەسیتەوێت پشت بەستن و تەوەکولێ بە خوای گەورە و هەموو شتێک ان شاء اللە ئاسان ئەبێت. سمارت وەرچەرخانە.